دە دەمە دەسەڵاتیە عوسمانیاندا لە کوردستانە سووریێ و ژێ ڕۆژهەڵاتی دێرەکێ تا ڕۆژ ئاڤای عەفرینێ ئێلێن کوردی بەلاڤ بوونە و تا ڕۆژە ئیر و هەژمارەك مەزن ژ کوردان پێناسینێ بە گرنگیا ئێلێ دکن ژبەرکو ئەو ناسنامەیەك ژ مالباتێن مەزن رە تێناسین دە ساڵە 1992 دیاندا و دلی کولینەك بەلگە کریدە دکتۆر ئیبراهیم داقوقی لەسەر کوردێن لە کوردستانە ترکیە دەبێژە کو دەدەما دەوڵەتە عوسمانیدا 308 ئێلێن کوردی لە هەر چار پارچەیەن کوردستانی هەبوون و ئەڤیەك دە دۆسەیەن عوسمانی یێن ساڵە 1980 یێن لە با سەرۆکاتیە وەزارەتا ترکی هاتنە فەشارتن هەروەسا دە لی کولینێدا هاتیە گوتن کو هەژمارە کوردێن وان ئێلان گها بوو بێتری 2 ملیۆن کەس لێ هەژمارەك مەزن وان ئێلان بە ئێلێن دن ئێن کوردی رە خۆبەشدار کرن و سەدەمێن ڤێ یەکێ جڤاکی و سیاسی بوون و پرانیە وان ئێلان بوو هەرێمێن عەفرین و جەزیرێ لە کوردستانە سووریێ هاتن کۆچکرن هەڤدەم ناڤێ گەلەك ئێلان پشتی بەشداریێ هاتە گوهەرتن ژێ پێشدیروکێ ڤە کورد هەردەم ڕاستی گوهەرتنە دەموگرافی تێن و دڤێ بابەتێدا هاتیە بەلگەکرن کو دە ساڵە 1980 دە داویە دەسەڵاتیە سوڵتان عەبدولحەمید عوسمانیێ دوویەمیندا و پشتی روخاندنە شۆڕەشا میرگەها ملی یا بە سەرکردتیە میر ئیبراهیم باشایێ ملی کەمال ئاتاتورک ئێلا ملی ژی کوردستانە ترکیێ بەر بە کوردستانە سووریێ ڤە بدەرکرد دە مژارە ناسکردنە ئێلێن کوردی لە هەرێما جەزیرێ یا کوردستانە سووریێ ئێلا کۆچەر لە هەرێما دێرکێ بەلاڤ دبە و کابکا کابەر ملی خزر کیکان کاشلیێ دۆرکیێ کریان بەراز و هەڤیرکا لە تربەسپیێنە هەڤدەم عومەری لە قامشلۆ دربێسیە و عامودێ ڕۆنیشتینە تێگوتن کو هەژمارەك مەزن ژ وان ئێلان لەسەر سینۆر دناڤبەرە بنخەتێ و سەرخەتێدا هاتنە پارڤەکردن ئەو ژی یەك ژە ئەنجامێن هەڤپەیمانە سایکس بیگۆیێنە هەروەها لە هەرێما کۆبانیێ هەژمارەك مەزن و بناڤ و دەنگ ژ ئێلێن کوردی هەنە وەك شکاکان بەیان شێخان سۆر گولیان و جومیان هەروەسا گشتیە ڤان ئێلێن کۆبانیێ بە بەرازی لە دەرڤەی هەرێما خوێ تێنە ناسکردن و لە ناڤچەیە هەردوو سروجێن ترکی و سووری بەلاڤ بوونە پێنج ئێلێن کوردی یێن سەرەکە لە چیای کورمێنج لە هەرێما عەفرینێ هەنە و لە گوندێن بلبلێ شیێ ڕاجو مۆبەتۆ و جندرێسێ دمینن و ناڤێ وان ئەون ئامکان بیان شێخان خاستیان و جومیان ژ بلی ڤان ئێلێن سەرەکە هەند دنجی هەنە لێ لە گۆری ئاگاهیان کو ئەو پاشێ دەرباسی هەرێما عەفرینێ بوونە و لە ناڤچەیە شێران و ئالیە چیای لێلون و دەشتا جومێ ڕۆنیشتینە ئەو ژی ئەون شکاکی ڕۆباری و شێرەوی رياض علي أورينت نيوز